كقرانه والشاري مدينه تنها يك شو لبو لبويك شمه پیغمبر خوشویس فرموی بن غابلن اویکوا بجدار بولا جنجو حد با خو آماده ابن اسحاق ده فرمي كان يوم احد يوم, يوم, يوم احد يوم السبت للنصف من شوال فلما كان الغدو من يوم الاحد يعني او كاتل أذن مؤذن رسول الله صلى الله عليه وسلم في الناس يطلب العدو نی سوبحاممە زۆر قرسە لە دوای ئەو کۆسە گەورە ئەو ئەو زەحمەتی ئەو هەموو بریندار و خوێنەه تا شەید وهفت تا بریندار و ناڕحەت و بەڵکو زیاتریش کە گەیشتنەوە کە هەندێشان برینەکەی زۆر قوڵ بوو کە گەیشتەوە شاری مدینە تنا یەکشەەوەوییسسرحتیان کرد شەوی شەمەبووڕۆژی شەمە لە بۆ ڕۆژی یەکشەمە کەحاق دەفەرمێ کەس یەکبانی کرد فرمووی پێغەمبەر سااست دەفەرمێ تنا ئەوەی بەشداری جنگەکەی کردووە، با خۆی حاضرکە بەڕێ دەکەوینەوە لە بۆ کافرەکان و لە بۆ دوژمن چونکە پێغمبەری خۆشەسەم هەواڵی هەبوو کەوابلفل لەوانەیە کافرەکان ڕەیان بگۆڕێ و بێنەوە سەرچری مەدیینە یان شەڕ دروست ببتەوە بەڵێ. ضلال لوانا دوبيا وهبون لبني الأشل كدوبرا بون هردوشان برين داربون كجويان لو بان جابو با ومان لا نروى اما باش داري وحدمان كردوى با هولدين يعني اون دبرين كان زوربو زور باز احمد خوان جاند و وبالفعل رويشتن حتى جيشنا او شوينيك بيغامر صلى الله عليه وسلم لي نشتاجيبو كشوينيك بولا بيني مكو مدينه كبيغامر حمراء الاسد وبيغامبري خوشي صلى الله عليه وسلم اقترب بجنوده من جيش المشركين فاقام فيه ثلاثة ايام يتحدى المشركين يعني في بيستبوي كوا أو نزيق لحم رأي أسد كمنطقيك كا. كافر كان نروي شلون تو مكة لو خوين جرم دكان وخوين أه بجورك لجورك كان كودك نواك كوا بەسەر شاری مدیینەدا بدەن، هانی پێم سا سلم استیباراتی زۆر بە قوت و بەهێز بووە هەواڵ وەرگرتنی کەبلفل ئۆبوسفیان تووڕەبووە ئەوانەی جێرااوتەوە چۆن محەممەتان نکوشتووە بڕۆین بیکوژین و تەواوی بکەین ئێستا جشی موسڵمانە زعیفە و خوێنی زۆریان لێ ڕۆیشتووە و زۆریان لێشەهید بووە. دەڵێ پێ ساکەگەیشتە لای حەممرایی ئەسەد و کە بلفل کوڕیش جیکەکەی لەوێ زۆر دوور نەبوو لەوێ پێغمبەری خۆشی سا سێش و سێ ڕۆژما، یانی وەکو بڵێ ڕیسالە و پەیامێک بوو بۆ کافرەکان ناری کە ئێمە نەمان دوینە و نەشەکەتین و نەترساوین و ئێمە بردومانەتەوە و هاتووی نەش بۆیە هاتووی نەچوونکە ئێمە لە جەنگ نتررسین. پێغمەس حسە لەم چی کرد لەوێش دووبارە ختەیەشی هەری بەکار هێنا کە شەوییان بەسەردا هاات یەکەم شەو فەرمووی ئاگر بکەنەوە. پێ ئاگریان کردەوە، یانی دەبێچەحململەیەکی. عجیبیان کرد بێ ئەو هەم دارە ککنەوە چونپەوەکو ئێستا نەبووە بڵین تایەکداێو ئاگر بکەیتەوەدارنیانی زۆر بە ئاسانی دەسووتێ تغ ساسەلم500 ئاگری پێکردنەوە کە لە دوورەوە کافرەکان ئەوانیان بینی ئەو هەموو ئاگرە هەر ئاگرەیەك دەبێتچەندکەسی لە دەور بێ کەواتە بەڕاستی جیشێکی یەجار زۆرە بۆ یە قوڕیش ترسی تێکەکەوتوە لەو کات و سااتانهە بوو لە سێ ڕۆژەی کە پێڕ ساسەلم لە هەەمڕایی ئە بوو کابرایەک هاات بە ناوی معبدی كري معبدي خزاعي هات لاي بيغون صلى الله عليه وسلم بيغون مردعوه مسلمان او بيغون كافر كانش ناسي كسر كردو قائد يكا بني خزاعة أه فرموي يا رسول الله شا امريك دا فرموي پیغمبر الله عليه وسلم فرموي برو لاي جيشي ابو سفيان لای دوا و بس و ریوا نزان تو مسلمان بويتي برو ويان لبكا و ریان انجا بالفعل ئەو کابرایە گەیشتە ئەوان و لە ڕوحە کە نیانزانی ئەوە موسڵمان بووە اینجا پێیانوتها چیت خەبەر پێە، ئەی مەحبەت لەکوێ دەیوتی وڵای لە لای جێشی موسڵمانەکان دێم بەڕاستی ئاگریان لێ دەبارێ، سبحانا هەندێک کەسەیە بەڕێزان تازە بۆتە موسڵمان، بەڵام ئەوەندە دڵی پاکە خیانت ناکە لەگەڵ خوا و پێغمبەری خوا بەڵکو هەوڵ دەدا بە هەر شێ وەک بێ ئەو دینە سەر بخە. چو أو اونده بقسی جوانو اونده با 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 گوری باسی پیغمبر وزیش که کرد والله آگریان لی دباری آگر یعنی يعني خریکا لتو ربونان ک صحابیان لی شهید بوا هاتون ام جاره هر رحم ناکن دکوچن و دبرن آگریان لی دباری بونه ت آگر کره واتان لی کردونا دلی قریش هم لينيشت ترسیان لی لي نیشت که بالفعل پیغمبر صلی و اصحاب و گور و گرم و ئەوان هاتونا بۆ ئەوەی تۆڵەتان لێبستێندنەوە و ئەوانەی کە ن نهەهااتبوو هەمووی پەشیمان ببوونەوە ئەو جارە هاتوونە ینی ئەو سەحبانەی بەجێمابوو، یعنی زۆ شتەکانی والالێ کرد لەو حاڵەتە بەڕاستی لە هەموو حاڵەتێ ئەگەر ناڕاستی نادروست بێ لەو حاڵەتانە دروستە چونکە ئەحربوو. خید کە پێیمەمسڵ دەفەرمێ هەب هەرب و شەڕ جۆرێکە لە خیدعااو لە سفەن و لێزانین ئەوە ژۆرێک بوو لە خیدعاوتی ئەوەی کە بەجێمابوو هەمی هاتوتەوە و بەگەرم وگوڕی هاتونەتەوە لەبەر ئەوە پێتان دەڵێم لێرە بڕۆن و جیشی موسڵمانە لێرە نزی کە تانگەننی خرافان بەسردێنن و ئەو جارە تانگەنێت لە رییشە و هەڵان دەشێش، ینی وای ترساندن اینجا بە شعر بۆی خوێنەوە کە پێغمبەر بەخۆی بەجشەوە و چۆن هاتووە بە قوت و بەهێزەوە ئەو و سوفیان ترسی لێنیشت. عوسفیان ترسی لێنیش ناچار چۆن خۆی قورتار بک کە وادی داوە بە کافرەکان کە ئەو هێرش دەکاتەوە بۆ سەر جیشی محەممەددوە بۆ سەر شاریمەینە ێستا دەیەوێ خۆی خۆی بگۆڕێ ناشیوێ بڵێن ئەبوسفیان ترسا ئەبوسفان خەڵکەکەی خۆی کۆکردەوە و ویستی ئینسیحاب بکە بەڵام بە شێوەک لە شێوەکان هەربی ننفسی بەکاربێنك کە ئێمە نەتترساوی نک محەممەش سە لەگە جێشەکەی بەدوان بکەوێت. ئەویش هەست هەندێک کەسی گردرت بە کرێ و پارەی پێدان پێیان دەگۆرا عبدی قیس،ەرمووی ئەبوسفیان وتی بڕۆن بەرەوجەیشی محەممەد و کە ئەوانیش هەلی شەغل نەبوو کە دەچوونە مەدینە پێیان بڵێن کە ریساالك بگەەنە پێغمبەر و ئەصحابەکانی، كاس ابو سفيان وجيشك و ان كوكر دو توا ديوي شريان يعني لقلب كنو بين و هليام شيشن كم اگر او جي عايبو كان چون معبد اوي كرت بو بيرونساجم او انج اگر او بوب كان بيان ترسينن او و خرما او يا خوت زبيبو ميوجوشتيان بيدده او انج بالفعل هاتن وبقر موري نترسان كان ترسانو يعني حسبنا الله ونعمل وكيل انجا مسلمانه كان سيرشو سيروج لويمانوا وە انتیزاریان دەکرد کە کافرەکان خۆیان نزیکەنەوە، بەڵام ئەوە بوو قڕیش سەلامەیان هەڵبژردوو، وا گەڕانەوە بەرەشاری. مەکەی خۆیان و وە موسڵمانەکان لەوێ نیشانەی سەرکەوتن بوو خەڵەکە مووی زانی موسڵمانەکان ننشقاون ئەوتە پێڕ سن بە خۆی بەجشەوە لە حمڕایی ئەسد خەییمیان هەڵدا و معسکەرییان دروست کرد و ئائێستا لەوێ ڕاوستاون و بە گەر مگوڕی چاوڕێ دەکەن کە کافرەکان وعدیان داوە هجوم بکەن ئەگەر ڕاست دەکەن و مردن با هجوم بکەن بەڵام لە کاتێک سەاحبییان کردەوە وردە وردە کشانەوە لێرە.